سەردار. ئەمن و تو 20 ساڵ پێکەوە وەکی برایان ئیشمان کرد. ئەتوم لە جێی برای خۆم دانا. ئیش گەیشتە ئەوەی چاوت لە شەڕەف و ناموسی خوشکەکەم بی. لێم گەڕێ. وەرە لای. وەرە لای. لێ گەڕێ. سەردار. دەزانی جیاوازی تو لەگە زاوایەکەم چیە؟ ئەتو شەڕەف و ناموس لەکلە تو هەر بایەخی نیە. ئەتو بەس دەبای پارە بێ. بەڵام زاوایەکەم نەخێر. شەڕەف و ناموس لەکلی گرنگە. بیر لە پارەی ناکاتەوە. بەس خەتای منە کە چەند ساڵە سیقەم بە تو کرد. تف زەلام ئەرێ وەڵڵا. لەو ڕۆوە ئەم و تو شریک نینە لەو کۆمپانیایە تێدەگەی؟ لێگەڕێ خۆت بۆی پیس مەکە لێگەڕێ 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 خۆت بۆی پیس مەکە ئەرێ وەڵڵا بڕۆ بڕۆ لێگەڕێ. عەباس زاواکەت لە کەلاوان کرد. گوتم با خوشکەکەشت لە کەلاوان نەکەوی بێتە جێیەکی گەرم و نەرم. داوە شێرە وەڵا لێگەڕێ لێگەڕێ هەی بێ لێگەڕێ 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 زیاتر لێگەڕێ خۆت بۆی پیس مەکە لێگەڕێ وەرە بڕۆ لێگەڕێ وەڵا دەیکوژم لێگەڕێ وەڵا دەیکوژم بڕۆ بڕۆ لەوەی گەڕێ بڕۆ تێپەڕە خۆت بۆ بزەلامە پیسەی پیس مەکە بڕۆ دەی یەڵا. زۆرمان ناخۆشی چەشت بەڵام لە کۆتاییا سەرکەوتین. زۆر سوپاسی هاوسەرەکەم ئەکەم کە بە نانی حەرام منی بەدەست نەهێنا بەڵکو بە مەردایەتی منی بەدەست هێنا و گەیشتینە ئەم ئاستە و ئەم خۆشی ژیانمان. بۆستن بۆ سێڵفی پێ بکەنن.